ڕێنمایی دەستەی پاراستن و چاککردنی ژینگە یەکەم، بەر لە دەرچوونت شوێنێکی نزیک دیاری بکە کەمترین ڕێژەی گەشتیاری لێ بێت. دووەم، کەمترین ژمارە لە سەرنشینان لەناو ئۆتۆمبێلدا بن. سێیەم، دوور بکەوە لە قەرەباڵغی ڕێگاکان لە کاتی گەشتکردن. چوارەم، هەوڵ بدە کەمترین پەیوەندیت بە خەڵکانی ترەوە هەبێت و تێکەڵاویان مەبە. پێنجەم، ئاگاداری منداڵەکانت بە، بەهۆی یارییەوە تێکەڵ بە منداڵانی تر نەبن. شەشەم، پێداویستیەکانی گەشتەکەت لە ماڵەوە ئامادە بکە بۆ ئەوەی پێویستیت بە مۆڵ و مارکێت و شوێنی قەرەباڵغ نەبێت. حەوتەم، ئاو لەگەڵ خۆت بەرە، هەوڵ بدە سەرچاوەکانی ئاو بەکار مەهێنە و پیسی مەکە. هەشتەم، هەوڵ بدە تەنها کەلوپەلی خۆت بەکار بهێنی. نۆیەم، لەو ماوەیەی لە گەشتەکەتدایت پاک و خاوێنی ڕابگرە. دەیەم، تا ئەتوانین دەستشۆر و تەوالێتی گشتی بەکار مەهێنە. یازدەم، زبڵ و خاشاک بکەرە ناو کیسەی تایبەتەوە و لە شوێنی دیاریکراو بەجێی بهێڵە یان لەگەڵ خۆتا بیبەرەوە و لە شوێنی گونجاو فڕێی بدە. دوازدەم، بەر لەوەی بگەڕێیتەوە ماڵ شوێنەکە بە پاکی جێبهێڵە. سێزدەم، با کاتی مانەوەت لە گەشت و سەیران کەم بێت. 14، بە هیچ جۆرێک لە ئاژەڵی کێوی نزیک مەبەوە. 15، خۆت بە دوور بگرە لە لە بێزارکردنی خەڵک بە هۆڕن و ژاوەژاو. 16، هەوڵ بدە کەمترین مامەڵە بە دراوە بکەیت. لە دوای هەر مامەڵەیەک دەستەکانت بە سابوون بشۆ، چونکە هۆکار دەبێت بۆ گواستنەوەی ڤایرۆسەکە.